ڕێزی تایبەتیم هەیە بۆ هەموو کەسێک کە هەڵساون بەم دروستکردنی باخچە و پەیکەرە زۆر دەستخۆشییان دەکەم هیوادارم ئەم پەیکەرە لە کەرکووکیش بکرێ بۆ کاگ ئازاد ئەوانەی کە عەزیەتیان کێشا زۆر سوپاسیانەکەم لە کەرکووک و لە هەورامانەوە هاتوونە دەستخۆشییان دەکەم دەستخۆشیش لە ئێوەکەم زۆر سوپاستانەکەم هیوادارم کە هەموو شەهیدی لەبیر نەکرێ